بازاری گواستنەوەی یاریزانان داخراو کۆمەڵێک لەو یاریزانانەی کە سەرۆختێک ئەستێر و سوپەرستاری یانەکانیان بوون لە ئێستادا بەیانەماونەتەوە و دەکرێت لەر کاتێک دابێت بە شێوەی خۆڕایی ڕووێزگەی داهاتووی خۆیان دیاری بکەن بۆ یاریکردن بەو پێی ئێستا هیچ پەیوەستبوون و گرێبەستێکیان لەگەڵ هیچ جیانێکدان نییە هەروەکاندێک یاریزانی تر دوای داخستنی مێرکاتوی هاوینەکە بە خۆڕایی چوونە یانەیەکی نوێوە لەم راپۆرتەدا ئەو یاریزانانەتان بۆ دەخەینە بەرباس تۆی هەواداری تۆپی پێ خوازیاری کام یاریزان بە زووترین کات لەیانەی گونجاودا ببینیتەوە سیمۆنی زازا کۆتا ڕۆژی بازاری گواستنەوەکانی هاوینە بوو کە یانەی تۆرینۆ گرێبەستی هێرشبەری ئیتاڵیەکەی هەڵوەشاندەوە و لە ئێستادا بەیانە ماوەتەوە زازا ئەزموونی یاریکردنی لەگەڵ چەندین یانەی جیاوازدا هەیە لە دیارترینیان یوڤێنتۆس و ڤالێنسیا بوو لە ساڵی 2018ەوە درێسی تۆرینۆی پۆشی سۆفیان فیغولی ئەوە سەرەدیاری جەزائیر کە ساڵانێکی زۆر بە درێسی ڤالێنسیاوە دەدرەوشایەوە لە ساڵی 2017 ڕووی کردا گەڵەتەسەرای تورکیا و تا ساڵی 2022 لەوێ مایەوە دوای کۆتایی هاتنی گرێبەسەکەی لەگەڵ گەڵەتەسەرای لە ئێستادا یاریزانە 32 ساڵەکە بێیانە ماوەتەوە حاتەم بن عەرەفە یەکێک لە بەهرەناوازەکانی ساڵانی رابردوو کە چاوەڕوانی زۆری لێدەکرا بەڵام بێباکی و پابەند نەبوون بەرەو خامۆشی برد حاتەم بن عەرەفەی فەڕەنسی بەڕەگەست و نوسیە لە کۆتایی وەرزی رابردوو گرێبەستێکی شەش مانگی لەگەڵ یانەی لیلی فەڕەنسی هەبوو بەڵام بەهۆی کێشەی لەگەڵ ڕایەنەر و کارگێڕی یانەکەدا ئامادە نەبوون گرێبەستەکەی درێژ بکەنەوە لە ئێستادا ئەو یاریزانەی کە پێشتر بۆ دەیانی جیاواز یاری کردبوو لە دیارترینیان لیۆن و مارسیلیا و نیوکاسل و پاریس سان ژێرمان بوو بێیانە ماوەتەوە ناسراوترین ئەو یاریزانانەش کە لە دوای دەخستنی بازارەکە وێزگەی نوێیان دۆزیەوە ئەمانن دێگۆ کۆستا بۆ یانەی وولفەرهامپتن مارسێلۆ بۆ یانەی ئۆلۆمپیاکۆسی یۆنانی سێرجی ئۆریەر بۆ نۆتینگام فۆرست ڕۆز بارکلی بۆ یانەی نیسی فەڕەنسی نۆلیتۆ بۆ یانەی ئیبیزای پلە دووی ئیسپانیا خوان ماتا بۆ یانەی گەڵەتەسەرای تورکیا سپاس بۆ شێرکردن و بڵاوکردنەوەی ڤیدیۆکە